بپی بالگنامکان او تعریبی لماوی حوت سالی رابردو لسردمی راکان زبوری لکرکو کراوا زیاتر لو تعریبی رژیمی پیشوی عراق لشارکه کردویتی گواس نوی ناس نامو فورمی خوراکو پشجیری نشتا جیبون دامزراندن و دابش کردنی زوی باوترین راگکانی تعریب لکرکوک لدوی رداوکانی 16 اکتوبر زور اتوانم بلیم با ڕێکخراوی شاڵاوی بە عەرەبکردن لە کەرکووک بەردەوامە بۆ نمونە هەر لە هەفتەی یەکەمی ڕووداوەکانی 16 ئۆکتۆبەر هاوڵاتی لە دەرەوەی پارێزگای کەرکووک هێنراوتە کە شاری کەرکووک و نیشتەجێ کراوە و گواستنەوەی نفوس گواستنەوەی فۆرمی خۆراک گواستنەوەی دەرهێنانی کارتی نیشتەجێبوون تەنانەت بە بڕەپارەیەکی زۆر کەم هاوکاریان کراوە بۆیان دەکراوە ئەمە تعریبێکی زۆر مەترسیدارە پلانەکانی تعریب لە کاتێکدا عراق بڕیاری داوە لە مانگی 11 ئەم ساڵ سەرژمێری گشتی لە عراق ئەنجام بدات بەهۆی کاریگەری لەسەر داهاتووی کەرکووک کورد ئەو سەرژمێرە ڕەت دەکاتەوە سەرژمێری نابێت لە کەرکووک بکرێت لەگەل لە کەرکووکیش بکرێت دەبێت بە کۆمەڵێک مەعیار و کۆمەڵێک با بڵێین پێوەر بکرێت بەدە لەو پێوەرانە هەر سەرژمێری لە کەرکووک ناترافی بێگەین و نەدانی پیانین و ئەو شێوەی سەرژمێری 1977 سەیریەکەین ئێمە نەک ئەمە بۆچوونی ئێمە لە کۆبوونەوەیەکە ئێمە لەگەڵ عەرەب و تورکمانیش هەر لە متەفیق بووین کە پرۆسی سەرژمێری لە کەرکووک یا ئەنجام نەدرێت یا بۆ ئالەتی کە ئێمەمانی ئەنجام بدرێت ڕێکارەکانی نیشتەجێبوونی عەرەبی هاوردە لە کەرکووک و ناوچا کوردستانەکانی دەرەوەی ئیداریی هەرێمی کوردستان و ئەنجامدانی سەرژمێری پێچەوانەی مادە و بەرگەکانی 140 دەستوری عێراقن لە دوای 16 ئۆکتۆبەری ساڵی 2017 بە پێی ئامارەکان زیاتر لە 100 هەزار خێزانی عەرەب لە شارەکانی دیکەی عێراقەوە هێنراونەتە کەرکووک بەم هەنگاوەش ئێستا تەعریب چۆتە قۆناغێکی مەترسیدارەوە و ئەنجامدانی سەرژمێریش بە زیانی کورد دەشکێتەوە هێمن دەلۆ کوردستان 24 کەرکووک